کۆساری قاسبەی. 26 ساڵ بە سەر شەهیدبوونی کۆساری شاعیری دیاری کوردستان و ڕابوونی ئیسلامی تێپەڕ دەبێت. تا ئێستا شیعرەکانی بە زیندوویی ماونەتەوە و لەگەڵ ڕووداو و وێستگە مێژوویەکانی گەلی کورددا وێک دێنەوە. دەبا سەرجەم هەر وەکوو یەک دڵمان گوێڕایەڵی دەنگی یەک ڕێگا بێت. کۆساری ناوی خدر محەمەد ڕەشیدە و ساڵی 1967 لە ڕانیە هاتۆتە دنیاوە، لە ساڵی 1987 و لەگەڵ دەسپێکی شۆڕشی ڕابوونی ئیسلامی دژ بە زوڵم و ستەمەکانی بەعس دەچێتە ڕیزەکانی بزووتنەوەی ئیسلامی ئەو کاتەوە. لە ڕاپەڕینە مەزنەکەی بەهاری 1991 کۆساری ڕۆڵێکی دیار و بەرچاوی لە هاندان و بەرزکردنەوەی ورەی هاوڵاتیان هەبووە و لە بڵندگۆی مزگەوتی گەورەی شاری ڕانیەوە شیعری حەماسی خوێندووەتەوە و جۆش و خرۆشی بە ڕاپەڕین و جەماوەری ڕاپەڕیو داوە. کۆساری یەکێکە لەو شاعیرانەی کە خاوەنی تایبەتمەندێتی جیاوازە و لە شاعیر و ڕێڕەو و ڕێبازە شیعریەکانی دیکەی جیا دەکاتەوە و ڕێبازێکی تایبەت بە خۆی پێ بەخشیوە. خۆشم دەوێی خۆشەویستیت گێچەڵێکە و لە دونیادا یەخەم دەگرێت. کۆساری تاکە شاعیری سەردەمی نوێی گەلی کوردە کە سەرجەم شیعرەکانی خۆی لەبەر بووە و هەرگیز و لە هیچ کۆڕ و مەراسیمێکدا وەرەقە و دەفتەری شیعری بەدەستەوە نەگرتووە. خدر کۆساری بە هەموو هەست و وجوودی گوزارشتی لە شیعرەکانی کردووە و لە پاڵ دەنگە ڕەسەن و ناوازەکەیدا بە دەست و مەچەک و جووڵەکانی سەرنجی تاک بە تاکی ئامادەبووانی کۆڕە شیعرییەکانی ڕاکێشاوە. سەرەڕای ئەوەی زۆرێک لە ئەدیبان و لێکۆڵەران و تەنانەت ئەو شاعیرانەی کە ئایدۆلۆژیا و تێزی شیعرەکانیان لەگەڵ خدر کۆساری جیاوازە، شاهیدی کەموێنەیی شاعیرێکی وەک کۆساری لە چنینەوەی خەمەکانی نیشتیمان و حەقیقەتەکانی ئیمان دەدەن، بەڵام گرنگییەکی ئەوتۆی لەلایەن حکوومەت و وەزارەتی ڕۆشنبیری پێنەدراوە. سەرەنجام لە دوانیوەڕۆی ڕۆژی 27 ی دوانزەی 1993 لە گوندی زەنگڵانی دەڤەری پشدەرە ڕەقەی سەر بە ناحیەی سەنگەسەر بە دیلی کەوتە بەردەست هێزەکانی یەکێتی و دەست بەجێ شەهید کرا. بوو بە یەکێکی تر لە قوربانیانی شەڕی ناوخۆ و دواتر لە گۆڕستانی کێوەڕەشی ڕانیە بە خاک سپێردرا. ئێستاکە خەنجەری بریقەداری زۆر کوردی بەتوانا هەڵکێشانی بە دەستی گڵاوی دوژمنە. ئێستاکە زۆر پێشمەرگە هەن لەبەر تاریکی شەوە زەنگ چەکی دەستیان قۆناغی بەرەو دوژمنە.